Dale. بەڕێزان دەسەڵات دارانی جیهان و کوردستان ئێمە وەکو 26 گوڵ و 26 هیوا و 26 نەوەی دوای ڕاپەڕین پاش ئەوەی 26 فانۆسمان داگیرساند لەبەردەم مزگەوتی نادیە خان وەکو ئەوەی کە یەکەم تەقەی ڕاپەڕین دژی بەعس لەوێ کرا بەڵام پاش 26 ساڵ 26 هانگا و فانۆس داگیرساوی هاتین بەرەو ئیدارەی ڕاپەڕین و بەدلی ڕەش بە پێ پەتی ئەمڕۆ وەکو 26 نەوەی دوای ڕاپەڕین 26 هەنگاو بۆ کوژانەوەی فانۆسەکانمان گەڕاینەوە دواوە ئێمە وەکو نەوەی دوای ڕاپەڕین لە یادی پێنجی سەیدا وەکو گروپی چەوساوەکانی سەرزەوی ڕاپەڕینی و هیواداری چیتر ژیانی ئێمە لە خوار ژیانی کوڕە بەرپرسەکان نەبێ ڕاپەڕینێکی مەزن و بەرهەمێکی مایەپووچ دیارە لەوەوە بیرۆکی هەڵ کرد 26 کەس بە پێخواسی بە چرایەکەەوە هاتن لەناو بازارەوە لە یەکەم شوێنی دەستپێکی تەقەوە دەستیان پێکرد بەڕێ ڕێوێکی باشی هوەریانە هاتن تازەگوڵینیان هێنا لە بەردەمی ئیدارەی ڕاپەڕینیاندانا کە دلالت لەوەی دەکات ئیدارە تاکو ئێستا نەیتوانیەوە کاری خۆی بکار نەیتوانی حکومە نەیتوانیەوە ئاوەڕ لە گەنج و لە پرۆژەکانی گەنج بۆ ئایندی وڵاتە بنیاد بنێت.